ئیسلامیەکان بۆچی شکستیان هێنا لە دروستکردنی لێک تێگەیشتن بۆ هەڵبژاردنەکان؟ ئایا دەرفەت لە بەردەم ئیسلامیەکاندا ماوە بۆ پاراستنی دەنگەکانیان؟ ئەگەرچی بۆ هەڵبژاردننی ئەم جارە چاوەڕێ دەکرا ئیسلامیەکان لە چوارچێوەی هاوپەیمانی هیوا یان لە نێو خۆیاندا بگەنە هاوپەیمانیەک یان بەلایەنی کەم لێک تێگەیشتنێک، بەڵام دوجار هەموو هەوڵەکانی نێوەندگیری شکستیان خوارد. بۆ ئەوەش یەکگرتوو دەڵێت ئێمە ئامادە بووین، بەڵام ئەوان بەدەممانەوە نەهاتن. کۆمەڵ و یەکگرتوو لەم هەڵبژاردنە لە بازنەی هەولێر و سلێمانی ڕکابەرایەتی سەختی یەکتری دەکەن و ئەگەری ئەوە هەیە لە بەشێک لە بازنەکان دەنگەکانیان بفەوتێ. بزوتنەوەی ئیسلامیش لە هەرێمی کوردستان بایکۆتی ڕاگەیاندووە، تەنها لە کەرکووک کاندیدێکی هەیە. بۆچی هاوپەیمانی ئیسلامیەکان شکستی هێنا؟ ئەوەی بووە ئەگرێ کوێرە بۆ نەگەیشتن بە ڕێککەوتنی نێوان ئیسلامیەکان بازنەی هەڵەبجە بوو کە هیچ لایەکیان ئامادە نەبوو کاندیدی خۆیان بکشێنەوە لە بەرژەوەندی ئەوی دیکە. بەو پێی بۆ یەکگرتوو موسەنا ئەمین کاندیدی سەرەکیە و ئەحمەدی حاجی ڕەشیدیش بۆ کۆمەڵهێڵی سوور بووە. لەو بازنەیە یەکگرتووی ئیسلامی بۆ مسەوگەرکردنی کورسیەکەی موسەنا ئەمین لە هەوڵی ئەوەدایە بزوتنەوەی ئیسلامی قەناعەت پێ بکات بایکۆت بشکێنێت و پشتیوانی بکەن. بەو پێی بزوتنەوە دەنگێکی زۆری لە هەڵەبجە هەیە. لە بەرامبەر ئەو پشتیوانیە یەکگرتووش لە کەرکووک پشتیوانی کاندیدەکەی بزوتنەوە بکات. تا ئێستاش ئەو هەوڵەش نەگەیشتوەتە ئەنجام. سەرەڕای ئەوەی سەلاحەدین بەهادین با فەرمی لەگەڵ عیرفان عەلی عەبدولعەزیز ڕابەری بزوتنەوەی ئیسلامی کۆبووەتەوە، ئێستا ئەو دوولایەنە جگە لە هەڵەبجە لە چەند بازنەیەکی تر کێبرکەی سەختی یەک دەکەن. ماوەیەک بەر لە ئێستا دەنگۆیەوە بڵاوبوویەوە کۆمەڵ داوای کردووە لە بازنەی چواری هەولێر کە عەبدولستار مەجید کاندیدێتی یەکگرتوو زوهێر خۆشناو بکشێنێتەوە، لە بەرامبەریشدا ئەوانیش لە بازنەی سێ قموریا شێخ محەممەد بۆ دکتۆر بەخشانسیان دەکشێننەوە کە کاندیدی یەکگرتووە. فەرهاد مەلا ساڵح جێگری سەرۆکی لیژنەی هەڵبژاردننی یەکگرتوو لە هەولێر ڕایگەیاند ئەوان بە فەرمی داواکاری وایان بەدەست نەگەیشتووە، بەڵام ئەگەر دەست پێشخەری هەبێت دەکرێت گفتوگۆی لەبارەوە بکرێت. لەلایەکی ترەوە کۆمەڵی ئیسلامی بە شێوەی ناڕاستەوخۆ لەو بازنانەی سلێمانی کە کاندیدی نییە پشتیوانی کاندیدە سەربەخۆکان دەکات، بە تایبەت هەریەک لە غالب محەممەد و سەرکەوت شەمسەدین. هەرچی تایبەتە بە دهۆک کە تەنها یەکگرتووی ئیسلامی کاندیدی هەیە، چاوەڕێ دەکرێت دەنگدەرانی کۆمەڵ پشتیوانی کاندیدەکانی یەکگرتوو بکەن. ئەگەری ئەوەش هەیە بە فەرمی کۆمەڵ ئەو داوایە ئاڕاستی ڕێخستنەکانی بکات لە دهۆک. ئەوەی دوجار بۆتە مای نیگەرانی دەنگدەرانی لایەنە ئیسلامیەکان ئەوەیە بۆچی کۆمەڵ و یەکگرتوو لێگەیشتنێکیان لەگەڵ یەکێتی هەیە بۆ بازنەکانی هەڵبژاردن، بەڵام لە نێوان خۆیاندا شکستیان هێناوە لە ئەنجامدانی هیچ لێک تێگەیشتنێک کە بەو هۆیەوە ئەگەری ئەوە هەیە ئەگەر لەو ماوە کورتەی ماوە نەگەنە ڕێککەوتن بەهۆی ململانەی ناوخۆیی لە چەند بازنەیەک شکست بخۆن.